لە هەرجەیەەکان ڕێز و حرمەتیەمەتان پێشکەژازیزان و خۆشەویستانی کورتکانە سۆما حەکیمزادەم و هاتمەوە خزمەتان بۆ پێشکەشکردنی هەواڵەکان سەرەتاش فەرمون لەگەڵ سەردێری چەند هەواڵە. مەحکومکردنی کارەساتی کوشتنی ژینە ئامینی لەلایەن ناوەندی ژنانی کوردستانەوە. ڕاگەیەندراوی هاوبەشی سێ ڕێکخراوی مەدەنی ژنان لاوان و خوێندکاران بۆ پاڵپشتی لە خۆپیشاندانەکانی کوردستان و ئێران. ئیبراهیم ڕەئیسی هەڕەشەی لە خەڵکی ناڕازی ئێران کردو. ژنانی سەرکردایەتی یەکێتی نیشتمانی کوردستان کوشتنی ژینە ئامینیان مەحکوم کرد. درێژەی هەواڵەکان. کۆبوونەوەیەک لە ژێرناوی هاودەنگی لەگەڵ بزوتنەوەی ناڕەزایەتی خەڵکی ئێران ئۆتریش بە مەبەستی دەربڕینی ناڕەزایەتی بەرامبەر بە کوژرانی ژینە ئامینی و هەروەها بەشداری ئیبراهیم ڕەئیسی سەرۆک کۆماری ڕژیمی ئێران لە کۆبوونەوەی ساڵانەی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان لە بەردەم بینای نەتەوە یەکگرتوەکان لە شاری ڤیەن لە وڵاتی ئۆتریش بەڕێوە چوو. ڕۆژی چوارشەممە ڕێکەوتی سی خرمانانی 1401 هەتاوی کۆبوونەوەیەک لە ژێرناوی هاودەنگی لەگەڵ بزوتنەوەی ناڕەزایەتی خەڵکی ئێران ئوتریش بە مەبەستی دەربڕینی ناڕەزایەتی بەرامبەر بە کوژرانی ژینە ئامینی و هەروەها بەشداری ئیبراهیم ڕەئیسی سەرکۆماری ڕژیمی ئێران لە کۆبوونەوەی ساڵانەی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان لە بەردەمبینەی نەتەوە یەکگرتوەکان لە شاری ڤیەن لە وڵاتی ئوتریش بەڕێوە چوو. یەکێکی دیکە لە ئامانجەکانی ئەو کۆبوونەوەیە ناڕزایەتی دژ بە دەرچوونی دەیان حکمی لە سێدارەدان لەلایەن دەستگای قەزای ڕژیمی ئێران بۆ لاوانی بێتاوانی کوردستان بوو. لەو گرتبوونەوە ناڕزایەتیەدا بە سەدان کەس لە نەتەوە جیاوازەکانی ئێران دانیشتووی وڵاتی ئوتریش بەتایبەت ڕێژەیەکی بەرچاو لە کوردەکان بەشدار بوون. لەو کۆبوونەوە ناڕزایەتیەدا چەندین کەس بە زمانی فارسی، ئەڵمانی و ئینگلیزی قسەیان کردو لە پەیوەندی لەگەڵ کوژرانی ژینە و سەزادانی تاوانبارانی ئەو تاوانە و تاریان پێشکەش کرد. لەو کۆبوونەوەیدا دکتۆر جەزا ساڵحی لەلایەن کوردەکانەوە و بە نوێنەرایەتی لەلایەن ناوەندی هاوکاری حیزبەکانی کوردستانی ئێرانەوە وتارێکی بە زمانی ئەڵمانی سەبارەت بە شەرمەزارکردنی کوژرانی ژینە ئەمینی و هاودەردی و هاوخەمی لەگەڵ بنەماڵەی ژینە پێشکەش کرد. پەیامەکە هەروەها باسێکی تێروتەسەلی لەسەر خۆپیشاندانەکانی ئێستای کوردستان و ئێران، سەرکوتی ناڕزایەتیەکان، شەهید و بریندربوون و دەستبەسەری خەڵکێکی زۆر، پێشێلکردنی مافەکانی مرۆڤ، حیجابی زۆرەمرەی بەسەر خەڵک و هەژاری و نەداری خەڵک باز لەسەر نەگۆڕی یاساکانی ئەو ڕژیمە و ئەگەری ڕوخانی دەسەڵاتی سەرەڕۆی ئیسلامی ئێران لەخۆ گرتبوو. بەشداربووان لەو کۆبوونەوە ناڕزایەتیدا وێنەی ژینایان بەدەستەوە گرتبوو. دروشمی ژن ژیان ئازادی و دەیان دروشمی دیکەیان بە زمانەکانی کوردی، فارسی، ئەڵمانی و ئینگلیزی وتەوە و جنایەتی کوشتنی ژینایان مەحکوم کردو هاواری نەمان و ڕوخانی ڕژیمی ئێرانیان بەرز کردەوە. لە وڵاتی فینلاند بە دژی سەرکوتکردنی هێزە سەرکوتکەرەکانی ڕژیمی ئێران بۆ سەرخەڵکی وەزاڵاهاتووی کوردستان و ئێران کۆبوونەوەیەکی ناڕەزایەتی بەڕێوە چوو. ئەم کۆبوونەوەیە بە مەبەستی مەحکومکردنی کوشتنی ژینا و هەروەها پشتیوانی لە خۆپیشاندانەکانی کوردستان و ئێران بەڕێوە چوو. ڕۆژا پێنجشەمی 31 خەرمانانێ لە باژاری هێلسینکی ئاسەر بە فینلاندایە بە بەشداریا سەدان کرد ژە وڵاتیین کوردستانی یەن ڕۆنیشتی وی وڵاتی کۆمبوونە نەرزاتیێ بۆنا شەرمەزارکردنا قەتلا ژینە ئەمینی بە دەستی بیومێن هێزێن سەرکوتکارێن ڕەژیمێ و پشتیوانیکردن ژە خۆنیشاندنێن لە کوردستان و ئیرانێ هات لەدارخستن. ئامادە بووین کۆمبوونێ بمەش لە مترۆیە کلۆسار و بەدانە سلۆگانان لە دژی ڕژیمە ئیسلامیا ئیرانێ بەر بە باڵۆزخانەیە ڕژیمێ مەشیان و لە بەر دەریا باڵۆزخانەیە ڕژیمێ یا لە هێلسینکی کۆمبوون و پشرە کۆمبوون بخواندنا سروودان نەتەویە ئەیرەقیب و ڕاگرتنا بیستێک بێدەنگی بۆ ناڕێزگرتن ژە ڕەحا پاک یا شەهیدێن کورد و کوردستانێ دەست پێکرد. بشرا پیاما کمیتیا پارتین روشالات کردستانی لفنلاندای بسی زمان نوکه کردی، فارسی و فنلاندی هاد خواندن.
هروساد بردامی ها کنبونه ده آمده بویان به زمان کردی، فارسی و فلاندی سلوگان بو پشتیوانی گرن لجن ایرانی و هروسال دج رجیم ایرانی دان. لبشکدن آوه کنبونه ده جنان به نیشانه بجایتی دگل یاسین دج امروین رجیم ایرانی و هروسال پشتیوانی گرن لجن کردستان و ایرانی پورن خوبرین و آگر بردانه خوکا خواه. روژی پینت شمه 31 خرمانان برانبر به 22 سپتامبر 2022 زینی کردانی دانشتو لناوچکانی ساندیاغو، لس آنجلس و ایروائن سر به ولایت کالیفرنیای امریکا با پشتیوانی کردن لخو پیشاندان سر تاثریکانی خلق لکردستان و ایران لبردم درگای بلدین فدرالی لس آنجلس رپوانکان برای آبرد. روژا پنجشنبه 31 خرمانانه کردن دورن ساندیاغو، لس آنجلس و ایروین یه سر به ولایت کالیفرنیا امریکای با ناپشتیوانی گرنج خونیشاندان سرانسری خلک کردستان و ایرانه لبر دریا بلدن فدرال آوی باجاری کنبون لدارخستن. او کنبون دمجمیر پنج حتی هشت ایواره با آمده بونا اندام و آلی گرن کرد و نتوین دنین ایرانه برای وچو. اخوانیشاندران به سه زمانین وکه کردی، انگلیسی و فارسی سلوگان دان. اندامین حزب دموکرات کردستان ایرانی دی برای برناوی خوانیشاندان دا ارکک خویا هبون. خوانیشاندران به هلگرنا 23 شمالان بناو برانینا 23 سالیا جدایگ بنا شهیدان نو یا گلیمه جنا امینی و خواندنا سرو دان نتویا ایرقیب دابی بکنبون آنین. روژی هینی دوی رزبری 1401 هتاوی، ناوندی هاوکاری حزبکانی کردستانی ایران، خوپیشاندانی کن با پشتیوانی لراپرینی کردستانی روش حالاتو ایران لبردم وزارتی دروی نرویش برای وبرد. خوپیشاندانی که ببشتاری صدان تیکوشری کردو بخویند نوی سرودی نتوایتی ای رقیب للاین شرکو مریوانی و ساتیک بدنگی با جانی پاکی شهیدان دستی پیکرد. دواتر، پیامی ناوندی هاوکاری با زمانی کردی للاین خسرو قادری او پیشکش کرا. دواتر سلیم حقیقی باوکی شهید میلان حقیقی که لخو پیشاندانکانی شنو جیانی پاکی با شورشی کردستان بخشی پیامی که پیشکش کرد. لدرجه برنامه کدا آلان خاص پیامی ناوندی هاوکاری حزبکانی کردستانی ایرانی با زمانی نورویجی پیشکش کرد. هروها پیامی ناوندی جنانی روشالاتی کردستان للاین شلیر باپیری او پیشکش کرا. لکوتای خو پیشاندانه کده بدهان دروشم با پشگیری لراپارینی خلق روش حالات و ایران بزمانکانی کردی، فارسی و نورویجی للاین آمده بوانه و کترانه و. لکردستان زیاتر لا حفدکس لا خلقی نارازی للاین هزکانی رژیمی تارانه و کجرانو لایران بگشتی 54 کس کجرانو زیاتر لحزاران کسیش بریندار بون. هاوکارمان کیهان محمدی نژاد با شیوی انفوگرافیک راپورتیک لا امارکانی کجراو بریندارکانی خوپیشاندانی ام چند روژی آمده کردو بینری بن. دن باش تماشان انهیجا. خلق شقامان چورناکن اولدجی سرکوت کاریان رژیم ایرانه خوانشاندان اندکن. امیور آماران با آوای انفوگرافی ین جانج دستایان برینداران و بنچاوکریان با وبینرن هیجا بحث بکن. دست بکی ام آمارن روش حالات کردستانی بزانن. آجانسان نوچگیهانی کردپایه آمارک بلاو کریه که آجی وهایه. هفته کس جخلک نرازی هاتنه گشتن. سه کس جوان تمنوان تنه دبن 18 سالی دبویه. لباجار ارومیه سه کس هاتنه کشتن. شنویه سه کس. شاباد سه کس. کرمانشان دو کس. دیواندره دو کس. ایلام کسک. پیرانشار کسک. لباجار سقزی کسک. اوته گلانجی کسک هاتیه کشتن. او تنه به گله راست راست یه هزین رژیم سرکودکار یا ایرانه هاتنه کشتن. اما را بریندار بویانجی گلک زیده یه. و به هزاران کس هاتنه بریندار کرن. اما را بنچاوکر یانجی پر پر زیده یه. و تنه ینکو جب آجانسا کرد پایی ناویوان هاتی رون کرن 178 کسه که جوان 25 جنن. او تنه آمارین روشحالات کردستانی بون. لیرانه بگشتی آمار و هایه. سازی آماف مرووی یا ایرانه داوی آمار خواه را گهان که اوجی و هایه. 54 کس لطاو ایرانه هاتنه کشتن.
سازیا مافی مرووی یا ایرانه بکا پارزگهان تا آمار به آوای ریزبندی وها دبیجه دبیجه لمازندرانه 20 کس هاتنه کشتن لگیلانه 8 کس پارزگه ها ارومیه 7 کس لکرمانشانه 5 کس لپارزگه ها سنهی 4 کس هاتنه کشتن لکه کلیوی و بویر احمد 2 کس لپارزگه ها البرزیجی 2 کس هاتنه کشتن لپارزگه ها اصفهانه کسک لإلامه کسک لپارزگه ها توریزه کسک هاتیه کشتن و لزنجانه کسک لپارزگه ها تهرانه کسک و لپارزگه ها خراسانیجی کسک هاتیه کشتن اوا آمارک بوکو جعالی آجانس مافی مرووی و هاتنه بلاو کرن سندیکای روزنامه‌وان این پارزگه ها تهرانه روژا شمیه به وشان داخویانی یکی راگ هنکو نیزی 10 روزنامه‌وان جعالی هیز این اولهی رژیم ایرانی و هاتنه گرتن آمارا سرراست هشتا نهاتیه بلاو کرن یا راستی اوایه بلاو کرن آوان گلک زحمته جبرکو اینترنت ده ایرانه ده قده او خلق نکاره آمار سرراست جبو آژانس این مافی مرووی بشینه که هم بزانن اینترنت قد بده ایرانه ده لدمجمه رکی ده چه قاس آبوری یا ایرانیان در بله ده که با نت پلاکس که سازی یا نحکمی یا چادیری یا اینترنت لجیهانیه او یک پشراس گریه کو زیان آبوری یا جبر قدبون اینترنت لیرانه چه ده به لحر دمجمه رکی ده 1.5 میلیون دلاره اوا آمارک بو که حتی اینها جبو آژانس و سازی این مافی مرووی حاتیه اشکره کنن بمینن خیر ناوەندی ژنانی کوردستانی ئێران کارەساتی کوشتنی ژینە ئەمینی و سەرکوتی خوێناوی ئازادی خوازی لە کوردستان و ئێران لەلایەن هێزە سەرکوتکەرەکانی کۆماری ئیسلامیەوە مەحکوم کرد لەو ڕاگەیەندراوەدا هاتووەکە کۆماری ئیسلامی بە زەبر و سەرکوتی خوێناوی خەریکی کپکردنی دەنگی ئازادی خوازی ژنان و پیاوانی کوردستان و ئێرانە شەقامەکان خوێنیان لێدەڕژێت و دەیان کوژراو و سەدان بریندار و هەزاران دەست بەسەرکراو هەن لەو ڕاگەیەندراوەدا هاتووە ئێستا ئەرکی مرۆیی ئێوە و تەواوی خەڵکی جیهان و وڵاتانە کە دەنگی ئازادی خوازی ژنان و خەڵکی ئێران و کوردستان بن چونکە بێدەنگی ئێوە بە واتای زەبر لێدان لە پەیکەری مرۆڤایەتی و ئازادی و دیموکراسیە کە نەتەوەکانی ئێوەش نرخیان بۆ داوە و ئێوە ناتوانن وەکو کەسانێکی ئازادی خواز بەرامبەر ڕژیمێکی سەرکوتکەر و جینایەتکار بێدەنگ بن کە ئەگەر وابێت لە پاڵ ئەو ڕژیمەن ناوەندی ژنانی کوردستانی ئێران داواکارە لە کۆمەڵگای جیهانی دەنگی ژنان و پیاوانی کوردستان و ئێران بن و ناوەندە دەوڵەتی و حکومیەکانی خۆتان ئەرکدار بکەن کە لە بەفەرمی ناسینی کۆماری ئیسلامی دەست هەڵگرن و یارمەتیدەری بەردەوامی ئەو ڕژیمە نەبن بەڵکو مرۆڤایەتی و ئازادی لە دنیادا زیندو ببێنێتەوە و هیچ تاکێک هەوڵ بۆ لەناوبردنی نەدات ڕێکخراو مەدەنیەکانی لاوان ژنان و خوێندکارانی سەربە حیزبی دیموکراتی کوردستانی ئێران بە مەبەستی پشتیوانی لە خۆپیشاندانەکانی کوردستان و ئێران بە دژی ڕژیمی ئێران ڕاگەیەندراوێکی هاوبەشیان بڵاو کردەوە لەو ڕاگەیەندراوەدا هاتووە هەروەک هەموو لایەک ئاگادارن گەلانی ئێران و نەتەوەکەمان لە ڕۆژهەڵاتی کوردستان لاپەڕەیەکی نوێیان لە خەبات و خۆڕاگری دژی دەسەڵاتی سیستەم و سەرکوتی کۆماری ئیسلامی هەڵداوەتەوە و یەکگرتوانە بە دژی ئەو ڕژیمە سەرکوتکەرە ڕژاونەتە سەر شەقامەکان و داوای مافی ڕەوای خۆیان دەکەن لە درێژەی ڕاگەیەندراوەکەدا هاتووەکە ڕووناکە تەقینەوەی جەماوەری ئەمجارە بەرهەمی کەڵەکەبوونی سەرجەم کێشە و ئاریشە سیاسی و کۆمەڵایەتیەکانە وەکو هەژاری برسیەتی نەداری و بێدەرەتانیە کە لە ڕووداوی کوشتنی بە ئەنقەستی ژینە ئەمینی گەیشتە لووتکە ڕژیمێک کە نامۆیە لەگەڵ مرۆڤایەتی و تەنانەت نامۆیە لەگەڵ یاساکانی دینی ئیسلامیش هەموو ڕۆژێک ئاستەنگ بۆ لاوانی ڕۆژهەڵاتی نێوەڕاست دروست دەکات و سەرمایەکانی ئێران لە ڕێگەی کاری تێرۆریستی بەهەدەر دەدات و ئامادە نیە دان بە مافەکانی گەلانی ئێراندا بنێت لە شاری سنە بەکرێ جیاوانی سپای تێرۆریستی پاسداران هەوڵ دەدەن خۆپیشاندانەکان بەلاڕەدا ببەن و بۆ ئەو مەبەستەش بۆ خۆیان هەڵدەکوتنە سەر شوێنە گشتیەکان و وێرانی دەکەن
هیز داگیر کرکان سپای تروریستی کماری اسلامی ایران لشاری سنا لپیلانه که آجاو جاری دا دی هوی روتی خو پیشان دران بلاره دا بباو بو خوی هل دکتوی تا سرشوه نگشتیکانی او شاره وکو بانککان مزگوتکان دامو دزگاه گشتیکانو شوه نه پیروزو آینکانی خلکو بتوابی دیان شوه نیو با استوی خلکی دادینه بو اوی بله خلک هل دکتوی تا سرشوه نگشتیکان بلام پیلانکانی رژیمی ایران بو خلک اشکراب وو نشارد ریتوا. لزوربه شارکانی کردستان و ایران، رژیمی ایران همان پیلانزی بده دکا. هزه سر کتکرکانی خامنهی، هل دا کتنا سر دوکانو، مالو شو نگشتیکانو، با انقصد دانشکنو ویرانی دکنو، دواتر دلین خو پیشاندران وایان لیکردوا. بلام خلکی ایران و کردستان لوی تیگیشت و که کوماری اسلامی بردوان با دیجی خلک پیلانی تیگ درانو تیرورستی دا جغرد. روژی شما دوی رازبر، جنانی سرکردهاتی یکیتی نشتمانی کردستان بسرکاتی شاناز ابراهیم، اندامی دسته کارجاری مکتب سیاسی لکوبونوی که خویان لسر پرسی جنان، کجرانی جینا امینی بدستی هزه سرکتکرکانی رژیمی ایرانیان محکوم کرد. جنانی سرکردهاتی یکیتی نشتمانی کردستان لراغه اندراویگ دا، جختیان لوا کردو توا که پرسی جن لهمو جغرافیایک بپرسی خویان دزانن. لوروانگه یوا، کشتن، آزاردن، زندانی کردنی جنانو، زود کردنی آزادیکانی بد های بد لکیسی، کشتنی جین امینی و هاورکانی دا محکوم دکن. دلپاک تاهیر اندامی سرکردهاتی یکیتی نشتمانی کردستان، لباره کشتنی جین امینی رای گیندوا، کشتنی جن لهر شوینه که دنیا بید، دبید جن خوی بخوانی بزانه. جین یکم مروو دوم جنه. ناکرد بم شوه پیشل کاری برانبر به مافی جنگ بکرتو بو شوه بکجرد بویا ایدانه کشتنی جینا من کرد. محمد باقر قالیباف سروکی مجلس رژیمی ایران لباره یکیتی و یک گرتوی خلکی کردستان و ایران نگرانی پیشنده و کتویتی دوجمن من لحولی آجاو جاریدانو هیرشی کردو تا سر خلکی نارازی. پشتی بردانبون و خلک پرانیا باجارن روشالات کردستان و ایرانی لسر خونیشاندان لدجی جنایت رژیم ایرانی و قتل حکومتی آجینا امینی به آوائی که یک گردی و برفره ترسو لرز خستن نوادل کار بدستن رژیم ایرانی. دوی در حقیده بناف سروکی مجلس رژیم ایرانی محمد باقر قالیباف گوتیه امدبینین کدوان بویرانده دجمنین ما تیوی هبونا نتبایان دیگل هب نها با سکناندن و شر لدجی کمارا اسلامی به هفرای گرتی بونه. ده یا مازده ترج نهروژان همون نتوین ایرانی ینوک عرب، آزری، بلوچ، فارس و حتی داویه و پشتیوانی کرنج کرد و کردستانی با آوائی که یه گرتی سرهلدان و لدجی رژیم ایرانی برخودان و به هفرا دخوزا سرنخونیا رژیم ملایان کرن و او یکی تیو یک بونه بوی صدمه ترسا رژیم ایرانی. دوائن هوال ابراهیم رئیسی سرکوماری رژیمی ایران دوائی گرانوی امریکا خو پیشاندانکانی سرتاسری ایرانی با بشیوی و آجاو جیری وصف کردو بحرشا وکتی که بتوندی لگل خو پیشاندانکان برای رو دبینو. سرکومار رژیم ابراهیم رئیسی که به سرشوری جا امریکای زوری دفرمانه که دا جبر پرسین لشکری اندجه مروف را دخواست کریه که به آوائی که مجد لهم بر خلک سرهلدائی راوستن. افگوتنا ابراهیم رئیسی ده حاله که دایه که رژیم لهمو باجارانده لهم بر خلک سرهلدائی راستی شکستان هاتنه و هزین سرکودکار رویانه. هر روسا روشنامه فرمیه رژیم ایرانه ایرنایه و پرده پشکرنا شکستا هزین سرکودکار ین رژیمه لهم بر سرهلدان خلک روشالات کردستانه ده ایدایه که والا او چوده بلاب گریه که پشتی دو سه روژان خونیشاندان نرزاتی ایدی حتی کنبونین بچوب آن نرزاتیان لی ایرانی بریوه نچونه. فرمانا ابراهیم رئیسی با سرکودگرنا خونیشاندران و ایدعای ایرنایی نشانده که آلوزین برفره لی آستا سریا دسلاتا رژیمه و ترسا رژیمه لی هرفینه. سرهلدان خلکی به بشداریا پرانیا خلکی جکتکاران و حتی خوندکاران به مجدی و پیداگری تبی سرکود و دانانرخان زده تر و برفره تر بویم.
به ارمتی ها کارانم گشتی حوالکان من پیش کش کردن و شو شوگاره که خوشتان هبیتو هر شاد بند.